دوای ئەوەی وەرزی ڕابردوو نەیانتوانی نازناوی سێرائی بەدەست بێنن، ئیدارەی یانەکە لە دوای گرێبەستکردن لەگەڵ چەندین هێرشبەر و گەڕانەوەی لۆکاکۆ ئێستا دەیان ئەوێت سمبولی سێرائی بکەنەوە بە یەخی تەواوی هاندەرانی ئینتەر لە جیهانا و کێبڕشەی نازناوی ئەم وەرزی سێرائی بکەن، و وەکو هەنگاوی سەرەتاش دەیانەوێت لە دێربی تووڕەیی بەرامبەر میلان سەرکەوتن بەدەست بێنن بۆ ئەوەی بتوانن لە سەرەتایەکی باشەوە کێبڕشەی ئەم وەرزەی سێرائی بکەن. داروان حاجی حامید، کورسات نیوز، بەردەم یاریگای سان سیرۆ، میلان.